کیلا ئێستاش کە باسی تۆ هەر ئەکەم مەساڵن ئاها حەسوودە بخۆ حەسوود نیم بەڵام تۆ بێ ماڵی پرسیارەکانی من زۆر قورس بوون پرسیارەکانی ئێوە زۆر ئاسان بوون نابۆ ساقەو بووم مەسەلەکە زانی چیە مەسەلەکەی تۆ پرسیارەکەیان لێکردی جوانی چیە جوانی چیە هە طبعا هەر هەموومان ئەڵێن ڕوح جوانی ئەزانی یانی بەس تۆ ناکرێ یەکسەر بڵێ وڵاهی تۆ قورسی کواتیا بوو نازانم باش بوو پرسیارەکەی نەسەران نەبوو جیم ڤیدیۆیە لەکوێ بوو نازانم پرسیارێکیان لێ کردم لەبارەی پایتەختی چیلی چۆیە سانتیاگۆ یەکە زانیم ئەوەش باش بوو معلوماتێکی باش بوو وەرم گرتەوان مخۆم پایتەختەکان زۆربەی دەزانم بەس ئەمن یەکەم جار وەم زانی دەڵێت چین کتم هایون ئاسن نیە بینەرانی ئازیز وەکو وتمان ئەم سێ پرۆگرامی و کۆتایی کچەکان پۆینت کۆکەنەوە بە ئەمڕۆ پۆینتەکان تا حسابە لە ئێستاەوە هیچ پۆینتان نیە دوای ئاشکراکردنی پۆینتەکان دواتر دوو پرۆگرامی تر ئەچێتە سەر پۆینتەکانتان کۆ ئەکرێتەوە بۆیە بزانین کە ئەبێتە یەکەمی پرۆگرامی جوانکیلە بەڵام بۆ ئەم پرۆگرامە کە ئەبێتە مس جوانکیلە ئێستا دیاری ئەکرێت وەکو هەموو کاتێ لە سێ مۆ دەست پێ ئەکەم لە بەشی جلی کوردی 38 بەدەستێناوە لە بەشی عەزی 27 پوینت کۆی گشتەکەی کاتە 65 پوینت ئەویش سوزانە لە بەشی جلی کوردی 42 پوینت لە بەشی عەزی 28 پوینت کۆی گشتی 70 پوینت ئەویش نیگارە لە بەشی جلی کوردی 44 پوینت لە بەشی عەزی 27 پوینت کۆی گشتی 71 پوینت و نەسەرم بۆ مس جوانکیلە ئێستا کە تەماشا ئەکەم دوو جارە لەبەر خاتری یەک پوینت من دەبەمە نەفەری دووەم ئەوە معقول نییە پرۆگرامی داهاتوو سەد لە سەد دەبەمە نەفەری یەک طبعاً باشێک بڵێم یعنی دڵم زۆر خۆش بوو کە نەسەران بوو بە یەکەم هەر نیگار نەبێ کێ ببێ بە یەکەم باب لەکان پرۆگرامەکانی پێشوا یەکەم نەبوو بەڵام خۆی کۆ کردەوە وتی وردەوردە بەرەو فاینەڵە ڕۆین لە کاتێکا ئێستا پوینتم سفرە با تاو هەوڵی ئەوە بم ببم بە یەکەمی جوانکیلە و ئەم ڕۆژ بووی بە یەکەمی ئەم پرۆگرامە یەک چەپڵی تر بۆ نەسەرن و فەرموو ئەتوانی چی شتێک هەیە بیڵێ دەستان خۆش بێ زۆر سپاسی هەمووتان دەکەم سپاسی لێژنە سپاسی تۆ کە زۆر ماندی پێمانەوە سپاسی برادەرەکانم تاوانەوە چاوەڕێ وەم نەدەکرد ڕاستەکەی چاوەڕێم نەدەکرد چون هەموو من باشیکردنا چون کۆنسەرتەکەمان هەر لەسەر مس کوردستان بوو یعنی ئەم فکرم کرد بەرادەکانشم دەیکەن بەس کە من هاتم ئێرە دیتمار من کردبوو ئیتر کوتیشم کوتم مەگەوانەش یەکەم بێتەوە من بەم لیوانیدا دەکەم تاوان لێ دەکەمەوە وادارین نەسەرن کارە پرۆژەکانە ببینین کارە پرۆژەکانە بۆ پرۆگرامی جوانکیلە بۆ سیجیسێ بۆ نەتیڤی بۆ کوردستان بۆ کچەکان هەمووی جێبەجێ بکە باشە زۆر سپاس کەواتە تۆ توانی دەبنیشی پیرۆزت بێت ئێستاش کات زۆر ماوە دوو پرۆگرامتان ماوە هیچ شتێک دیار نیە لە جوانکیلە کە چی ڕوئات پرۆگرامی داهاتوو پوینتەکانتان زۆر نزیکە لە یەکەوە کەواتە هەوڵ و توانای خۆتان هەمووی بخەنەگەڕ و بۆی ببنە یەکەمی پرۆگرامی جوانکیلە زۆر سپاس بۆ لیژنە زۆر سپاس بۆ ستافی پشت کامێرە کە هەموو کاتێ ماندوو نەناسانە کار ئەکەن سپاس بۆ شەبنە موشاکی بەدڵنیا یەبێ هەموو پرۆگرامە سپاسیان بکەم چونکە زۆر زۆر ماندوو ئەبن لەگەڵ هەموو کچەکان لیژنە
و ستافی نتیڤیش و لە کۆتایی ئەمە بڵێم هیوادارم پارتێکی بچووکی مس جوانكیله من پێشکەشتان کردبێت و زۆر بە دڵتان بووبێت وەکو وتمان ستیجی جوانكیله هیچ کەمتر نیە لە ستیجە گەورەکان ئێمە خۆمان زۆر زۆر بە گەورەتر لە ئەزانین و شتی زۆر جوانتریشمان بەڕێوەیە کەواتە چاوتان لەسەر نێ تیڤی و جوانكیله بێت بۆ ئەوەی باشترینتان پێشکەشکەین لە تیڤی